یەکێکی تر لە هۆکارەکانی بۆ یەک نەبوون لە نێو موسڵماناندا بریتیە لەوەی ئەپرسن سەر بە چ ڕێکخراو و حیزبێکیت، حیزب، ڕێکخراو. من ئیسلامیم، من تەبلیغیم، من ئیخوانیم. سەرنج بدەن من حیزب و ڕێکخراو ڕەتناکەمەوە بەو مەرجەی کە شوێنکەوتەی قورئان و سوننەت بێت و هیچ کێشەیەکی نیە، چ ناوێکی لێ ئەنرێت جا ئیخوانی بێت ئیسلامی بێت تەبلیغی بێت گرنگ ئەوەیە لە خزمەت بانگەوازی ئیسلام بێت و تەنها شوێنکەوتەی قورئان و سوننەت بن بەڵام هیچ لەگەڵ ئەوە نیم وە خودا و پێغەمبەریش ئەوەیان پێ ڕاست نیە کە هەر کەس سەر بە حیزب و ڕێکخراوەکەی تۆ نەبێت بە باشی نەزانیت و بە هەڵەی بزانیت و پێی بڵێیت تۆ هەڵەیت و شوێنکەوتەی قورئان و سوننەت و ڕێی ڕاست نیت. لە ئیسلامدا دروستکردنی حیزب و ڕێکخراو دروستە، چونکە ئێمە تایبەت کراوین بە دەعوەوە، کۆمەڵێک تایبەت کراون بە چاکسازیەوە، کۆمەڵێک تایبەت کراون بە زانستەوە، کێشە نیە. بەڵام چی ئەگەر دوو حیزب ڕێکخراو بانگەواز بکەن؟ دوو حیزب ڕێکخراو هەردووکیان شوێن قورئان و سوننەت کەوتوون، بەڵام لەبەر ئەوەی سەر بە حیزب و ڕێکخراوەکەی من نیە من دژی ئەوم. دەست دەکەم بە فتوادان لە دژی و خراپ کردن و تەکفیر کردنی، یان پێم ئەڵێن مەڕۆ بۆ کۆڕ و سمینار و وتار و دەرسی فڵانە کەس، فڵانە مامۆستا. بۆ؟ چونکە لە حیزبەکەی من نیە، سەر بە ڕێکخراوەکەی من نیە، ئەمە کارەساتە. بەڵام ئەمە تەنها بە قسەی کەس نابێت، بە قسەی کەس تەکفیر ناکرێت و خراپ نابێت، خۆت چاوت هەیە و مێشکت هەیە، سەیر بکە و بیر بکەوە، ئەگەر ئەو کەسە یان ئەو حیزبە موسڵمانێکی ڕاست بوو، شوێنکەوتەی قورئان و سوننەت بوو بە تێگەیشتنی پێشینە چاکەکان، ئەوا ئەو حیزب و ڕێکخراوە چاکە. بۆیە ئەگەر دەتەوێت بچیتە ناو ڕێکخراو یان حیزبێک ئەوە باشتر وایە کە لەسەر ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم بێت و شوێنکەوتەی قورئان و سوننەت بێت بە تێگەیشتنی پێشینە چاکەکان. ئەگەر لە بۆچوونێکیشدا جیاوازی هەبێت ئەوە بڕۆ لێکۆڵینەوە بکە و بگەڕێوە بۆ بیروڕای پێشین و هاوەڵان و دوو جیلی دوای ئەوانیش. تابعین و تابعی تابعین، بەڵام خەڵک گوێ بەمە نادات یەکسەر فتوا ئەدات و دەست دەکاتە تەکفیر کردن، لەکاتێکدا بەگوێرەی فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە صحیحی بوخاری بەرگی هەشت ژمارە 6103 پێغەمبەر ئەفەرموێت. هەر موسڵمانێک بڵێ کافر بە موسڵمانێکی تر ئەوە ئەگەڕێتەوە بۆ لای خۆی، بۆیە بە پێی ئەمە زانا بەرزەکان فەرموویانە کە نابێت تەکفیر بکەیت، تەکفیر واتە بە موسڵمانێک یا باوەڕدارێکی تر بڵێی کافرە، وە فتوای جۆراو جۆر هەیە بۆ ئەم فەرموودانە کە بە بۆچوونی حافظ ئیبن حەجەڕ ئەفەرموێت، ئەو فەرموودە سەحیحی بوخاری کە ئەفەرموێت ئەگەر بە موسڵمانێک بڵێی کافر دەگەڕێتەوە بۆ خۆت واتە کوفرەکە دەگەڕێتەوە بۆ خۆت وە تۆ ئەبیت بە کافر. شێخ شەوکانی فەرموویەتی بە باوڕدارێکی تر مەڵێن کافر هەتا سەلماندنەکەی وەکو خۆری بەیانی ڕۆشن ئەبێت وە تا ئەوەنە ڕۆشن ئەبێ کە کافری تەواوە ئەم بەو ئەڵێ کافر. ئەو بەویتر دەڵێت. بەڵام زۆربەی فتواکان کە باس ئەکرێن هەڵەن، هەروەکو باسم کرد. ئەوەندەی پەیوەندی بە وشەی سەلەفیەوە هەیە دوو گروپ لە زانا هەن، گروپێک ئەڵێن فەڕزە، بەنموونەش شێخ ناسڕەدین الالبانیم هێنایەوە. ئەمەوێ ئەوەش بزانن کە شێخ صالح الفەوزان کە بەڕێزە لام، زانایەکی ئەم سەردەمەیە ئەویش ئەڵێت بە سەلەفی بانگکردن فەڕزە. وە شێخ بن باز کە ئەڵێت تۆزێ لەوان نەرمترە و دەڵێت ناولەخۆنان بە سەلەفی کێشەی نیە. بەڵام زانای گروپەکەی تر ئەڵێن بە سەلەفی بانگکردن هەڵەیە و دروست نیە. بێگومان ئەم کۆمەڵە زانایەش بۆ خۆیان شوێنکەوتەی قورئان و سوننەتن. با لەم گروپەش یەکەم جار باس لە ئیبن تەیمیە بکەین کە ڕێزلێگیراوترین زانایە لەلای سەلەفیەکانی ئەم سەردەمە. ترمذی لە سونەنەکەیدا فەرموودەیەکی بە ژمارە 2863 هێناوە و بە حەسەنیشی داناوە کە ئاماژە بەوە دەکات کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم محمد فەرموویەتی، فەرمانتان پێ دەکەم بە پێنج شت کە منیش خودا فەرمانی پێ کردووم کە ئەوانیش بریتین لە، جەماعە، پابەندبوون بە دید و بەرنامە و ڕێبازی سەلەف و پێشینە چاک و ڕاستڕەوەکان، السمع والطاعە، گوێڕایەڵی و ملکەچکردن، الهجرە، هیجرەت کردن. الجهاد فی سبیل اللە، جیهاد و تێکۆشان لە پێناوی اللە. وە هەر کەسێ بستێ لابدات لە ڕێباز و بەرنامەی جەماعە، سەلەفی ساڵح، ئەوە ملوانکەی ئیسلامی لە ملی خۆی فڕێیاوە و تا ئەو کاتەی ئەگەڕێتەوە. وە ئەوەیشی بانگەواز بۆ ڕێڕەوی نەفامیەتی بکات شانازی بە جەستە و تاقم و ناوێکەوە بکات و خۆی پێهەڵکێشێ ئەوە لە کۆمەڵ و سووتەمەنی دۆزەخە. وتیان تەنانەت ئەگەر نوێژ بکات و ڕۆژووش بگرێت، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی بەڵێ ئەگەر نوێژ بکات و ڕۆژووش بگرێت. جا بۆیە با بەوە شانازی بکەین و بانگی یەکیش بکەین کە خودا ناوی لێ ناون کە موسوڵمانەتیە، باوڕ داریەتیە، بەندایەتی اللە یە. لەسەر ئەم فەرموودەیە شێخ ئیبن تەیمیە ڕەزاو ڕەحمەتی اللە ی لەسەر بێ دەفەرموێت، نازانم بەهۆی کام لەم دوو شتەوە زیاتر سوپاسی اللە بکەم بۆ ئەوەی کە منی هێناوەتە ناو ئیسلام کە بووم بە موسوڵمان یان بۆ ئەوەی کە منی پاراستووە لە داهێنەران، بیدعەکاران. کەواتە ئەگەر ئەمە قسەی شێخ ئیبن تەیمیە بێت ئیتر چۆن ئەڵێی شێخ ئیبن تەیمیە وتویەتی بەخۆت بڵێ سەلەفی؟ ئەوەی شێخ ئیبن تەیمیە ئەڵێت ئەوەیە کە شوێن سەڵەفی ساڵحین بکەوین نەک ناو لە خۆمان بنێین بۆیە هەرگیز ئیبن تەیمیە نەیوتووە بەخۆتان بڵێن سەلەفی. وە دەربارەی شێخ عوثەیمینیش با کەمێک بدوێین لەوانەیە بزانن کە ئەم زانایە ئەستێرەی گەشاوەی ئەم سەردەمەن و ئێستا لە دونیا نەماون، ئەوانیش هەریەکە لە شێخ ناصرالدین الالبانی، شێخ ئیبن باز، شێخ العثیمین. لە کتێبی، وێنتەڵ وێن، کە کتێبی شێخ العثیمینە لە پێشنگایەکا ڕێ پێدراوە، لە لاپەڕە 56 کەسێکی هیندی پرسیار لە شێخ العثیمین ئەکات، لە وڵاتی ئێمە خەڵک بانگەواز ئەکات بۆ ئیخوانی و تەبلیغی ئایا ئەوان لەسەر حەقن یان نا؟ شێخ ئیبن عوثەیمین وەڵام ئەیاتەوە ئەگەر هەر کەسێ بانگەوازی کرد بەرەو ئیخوانی یا تەبلیغی یا سەلەفی ئەوە هەڵەیە. پرسیارەکە لەسەر سەلەفی نەبوو، شێخ عوثەیمین نەیهێشت ئەویشیان بڵێ، هەر کەسێ بەخۆی بڵێ ئیخوانی یا تەبلیغی یا سەلەفی بەرەو ئەوە بانگەواز بکات ئەوە هەڵەیە. دکتۆر زاکیر نایک هیچ نیە لە ئیسلاما من سفرم شێخ عوثەیمین ماشاء اللە پلەی هەیە بۆیە من شوێن فتواکەی شێخ عوثەیمین ئەکەوم بۆیە ئەگەر هەر سەلەفیەک پەنجە بۆ من ڕائەکێشێ پێویستە پەنجە بۆ شێخ العثیمینیش ڕاکێشێ. هەموو ئەم کەسانەش کە لە ئینتەرنێت ئەیبینن ناڵێن شێخ عوثەیمین فەرموویەتی بەخۆتان بڵێن سەلەفی، بەڵکو ئەڵێن فەرموویەتی شوێن سەلەفی ساڵحین کەون، بۆیە منیش هەر ئەوە ئەڵێم وە شێخ عوثەیمین هیچ کێشەی نیە لەگەڵ کەسانێک کە شوێن سەڵەفی ساڵح بکەوێ. بەڵام ئەگەر بۆ ئەوە بانگەواز بکەیت کە بەخۆت بڵێی سەلەفی ئەفەرموێت ئەوە هەڵەیە. هەرچەندە شێخ ناصرالدین الالبانی لەلای فەرزە کە بەخۆت بڵێی سەلەفی بەڵام شێخ عوثەیمین ئەفەرموێت هەڵەیە. لەگەڵ ئەمەشدا شێخ ناصرالدین الالبانیش لەگەڵ ئەو ڕایەیە کە ئەگەر بەخۆت بڵێی سەلەفی و وابزانیت بەرزترین و باشتریت ئەوە هەڵەیە. هەروەها شێخ ساڵح فەوزان ئەفەرموێت ئەگەر بڵێی من سەلەفیم و بەرزترم ئەوە هەڵەیە، بۆیە ئەم گروپەی سەلەفی کە ئەڵێن سەلەفی بەرزە ئێمە بەرزترین و ئەچینە بەهەشت یان ئەوانی تر خراپن ئەوە کارێکی هەڵە دەکەن. هەرچەندە شێخ عوثەیمین ئەفەرموێت نابێ بەخۆت بڵێی سەلەفی و کارێکی هەڵەیە، بەڵام لەم بارەدا من وەکو شێخ عوثەیمین زۆر توند نیم. ئەگەر لێم بپرسن ئەڵێم پەسندترە بە خۆت بڵێی موسوڵمان، ئەگەر کەسێکیش بە خۆی وت سەلەفی لە هەندێ بارا ئەکرێ موباح بێت، ڕاستەوخۆ ناڵێم حەڕامە، بەڵام سەلامەتترین و پەسندترین شت ئەوەیە کە بە خۆت بڵێیت موسوڵمان. زانایان لەسەر وشەی سەلەفی ڕای جیاوازیان هەیە، هەندێکیان دەڵێن مەبەستەکە ئەوەیە کە بەخۆی ئەڵێت سەلەفی، وەک کورتکراوەیەک بۆ شوێنکەوتەی قورئان و سوننەت بە تێگەیشتنی پێشینە چاکەکان، بەڵام هەندێکی تر دەڵێن نا، مەبەست لەوەی کە بەخۆت دەڵێیت سەلەفی ئەوەیە کە تەنها خۆت گروپە ڕاستەکەیە و بۆ بەهەشتە و ئەوانی تر بۆ دۆزەخن. جا ئەگەر مەبەستەکە ئەمەی دووەم بێت ئەوە پەنا بە اللە زۆر هەڵەیە. تەنانەت هیچت لەسەرت واجب نیە و موباحە ئەگەر ئەم مەبەستەت نەبێت و تەنها وەکو کورتکراوەیەکیش بەکاری بهێنیت. من زیاتر لەگەڵ فتواکەی شێخ صالح المنجدم کە ئەڵێت. ئەگەر وا بە خۆت ئەڵێی بۆ تێگەیشتن لەوەی سەر بە داهێنەران بیدعەچیەکان نیت ئەوا هیچ کێشەیەکی نیە، بەڵام ئەگەر یەکێ وتی من سەلەفیم بە نیەتی ئەوەی کە ئەو باشترە ئەوە ڕاستە و ئەو بەرزترە ئەوە ناکرێ و هەڵەیە. لە صەحیحی موسلیم بە ژمارە 2584 فەرموودەیەکی پێغەمبەر هەیە کە باس لەوە دەکات لە سەردەمی مەدینە شەڕ کەوتە نێوان کەسێکی ئەنساڕ و موهاجیر بۆیە ئەنساڕەکە وتی ئەی ئەنساڕەکان وەرن بەلامەوە موهاجیرەکەش وتی ئەی موهاجیرەکان وەرن یارمەتیم بەن. پێغەمبەر صلی اللە علیه وسلم هات و فەرمووی ئەمە چیە؟ ئەمە بانگەوازە بۆ جاهیلی و ڕێڕەوی نەفامی، سەرنج بدەن ئەشزانن کە بە ئەنساڕ بانگکردن خراپ نییە، بانگکردن بە موهاجیر خراپ نییە، بەڵام لەبەر ئەوەی لایان دروست ئەکەن، ئەی ئەنساڕ وەرن یارمەتیم بەن، ئەی موهاجیر وەرن یارمەتیم بەن، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی ئەمە بانگەوازە بۆ جاهیلی، و کارێکی هەڵەیە. بە پشت بەستن بەمە من ناڵێم سەلەفی حەرامە، هەڵە لێم تێمەگەن، بەڵام سەلامەتترینیان موسوڵمانە. ئەگەر بڵێی من سەلەفیم چەند ناڕێکیەکم هەیە یا خۆم بە شت ئەزانم ئەوە کێشەیە. لەوانەیە سەربکێشێ بۆ شتی مەترسیدارتر. بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم قەدەغەی کرد. بۆیە دەڵێم سەلامەتترینیان ئەوەیە کە بەڕاستی من لە ڕێزی موسوڵمانانم بڵێی کە من موسوڵمانم ئەگینا ئەتوانم بڵێم حەنەفی تەواوم شافعی تەواوم حەنبەلی تەواوم مالیکی تەواوم سەلەفی تەواوم ئەهلی حەدیثی تەواوم کێشە نیە بەڵام وەکو ناو بەخۆت بڵێ موسوڵمان. پێشەوا شافعی فەرموویەتی، بۆ هەر ناوێک کە پاڵ ئەدرێتە پاڵ ئەو ناوەی اللە بانگی پێ کردووە کوفرە، تەنها ئەتوانن بەوە بانگ بکەن کە اللە و پێغەمبەرەکەی بانگیان پێ کردووە هیچی تر، هەر شتێکی تر جگە لەوە بوترێت کوفرە، بەڵام ئەگەر یەکێ بە ناوێکی تر بانگ بکات بە نەزانی بێ ئەوە کافر نیە. شێخ ئیبن تەیمیە ڕەحمەتی اللە ی لێ بێ فەرموویەتی، ئەگەر یەکێ سوجدە بەرێ بۆ مرۆڤێک بۆ ئادەمیزاد وە وابزانێت ئەوە ئاینەکەیەتی ئەوا بێ بڕوا نابێت مەگەر یەکێ بۆی ڕوون بکاتەوە و هەر بەردەوام بێ. ئەگەر زیاتر بخوێنیتەوە شێخ شەوکانی فەرموویەتی کە ئەگەر یەکێک بە نەزانی خۆی شۆڕ کرد بۆ یەکێکی تر جگە لە اللە ئەوە بێ بڕوا نابێت. شێخ محەمەد بن وەهاب فەرموویەتی، ئێمە بەو کەسانە ناڵێین بێباوڕ کە ئەچەمێنەوە بۆ قەبری عەبدولقادر یا بۆ قەبری ئەحمەد بەدەوی یان ئەوانەی وەک ئەوانن، کەوایە چۆن ئەتوانین بەوانە بڵێین بێباوڕ کە شیرکیان نەکردووە؟ حەز ئەکەم بە دوو فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کۆتایی پێ بێنم، پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی لە صحیحی موسلیم بەرگی سێ فەرموودەی ژمارە 4565 کە عەڕفجە ئەفەرموێت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی کاتێک یەت کە ئاژاوە لە کۆمەڵگایا پەیا ئەبێت وە هەر کاتێ هەر کەسێک یەکڕیزی ئوممەتی ئیسلامی تێکیا با شمشێر لێی بەن وە ئەگەر نەوەستا بیکوژن. کۆتا فەرموودەی محمد صلی اللە علیه وسلم لە صحیحی بوخاری بەرگی چوار فەرموودەی ژمارە 3606 حذیفە بن الیمان ئەفەرموێت، خەڵک حەز ئەکەن پرسیار لە پێغەمبەر صلی اللە علیه وسلم بکەن کە چی باشە، بەڵام من حەز ئەکەم بپرسم کە چی خراپە، لە ترسی ئەوەی تووشی نەبم. وە پرسیم لە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە ئێمە لە سەردەمی نەزانی و حاڵێکی خراپدا بووین، اللە دەرووی خێری لێ کردینەوە، ئایا لە پاش ئەمە خراپە پەیا ئەبێت؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، بەڵێ خراپە پەیا ئەبێت، ئەی ئایا باشە ڕوو ئەیات لە پاشی ئەو خراپەیە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، بەڵێ، بەڵام بە دوخنەوە. هاوەڵەکە پرسی، دوخن چییە؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، کۆمەڵێک کەس پەیا ئەبن کە بانگەواز بۆ شتێ ئەکەن کە ڕێنمایی من نییە. هاوەڵەکە ئەپرسێ ئایا دوای ئەوە خراپە ڕوو ئەیات؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، بەڵێ، خەڵکێک پەیا ئەبن کە بانگتان ئەکەن بەرەو ئاگری دۆزەخ. بۆیە حوذەیفە ئەپرسێ، ئەی ئەبێت چی بکەین؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرموێت، شوێن پێشەوا و کۆمەڵەی موسوڵمانان بکەوە. هاوەڵەکە پرسیار ئەکات، ئەی ئەگەر لەو کاتەدا نە کۆمەڵەی موسوڵمان نە پێشەوای موسوڵمانان بوونی نەبوو؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی، ئەگەر هیچ کۆمەڵێکی موسوڵمان یان پێشەوا نەبوو ئەوا خۆت بەدوور بگرە لە هەموو لایەنەکان، تەنانەت ئەگەر بگا بەوەی ناچار بووی کە باوەش بکەیت بە قەدی دارێکا هەتا ئەگەیت بە خوا سبحانە وتعالی لە ڕۆژی دواییدا. لە کۆتایی تەواوبوونی ئەم کتێبەدا داوای دوعای خێر لە ئێوەی بەڕێز و خۆشەویست دەکەین بۆ خۆمان و نەخۆش و نەبوون و نەدارانی موسوڵمانان و گیراوانی موسوڵمانان. داوا لە اللە سبحانە وتعالی دەکەین ئوممەتی ئیسلام بگەڕێنێتەوە بۆ ڕاستە شەقام و هەموویان لەسەر بەرنامەی خوا و پێغەمبەرەکەی کۆک و جەم بن بۆ گەڕانەوەی دووبارەی حوکم و بەرنامە و شەریعەت و یاسای ئیسلام و تەتبیق کردنی لەسەر زەوی. وآخر الدعوانا ان الحمد للە رب العالمین والسلام علیکم ورحمە اللە وبرکاته. خوێنەری بەڕێز ئەم کتێبە بە کۆتا هات. بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی دەنگی ڕۆشنایی بەرنامەی کاری تۆمارکردنی کتێب لە کتێبخانەی دەنگی ڕۆشنایی لە داهاتوودا. بە پشتیوانی پەروەردگار کتێبخانەی دەنگی ڕۆشنایی لە داهاتوودا دەست دەکا بە تۆمارکردنی کتێبەکانی لەم بوارانەدا. بواری فکری، کە تێیدا ململانێی فیکری و چەمکەکانی فکر و هەڵسەنگاندنی فیکری و بنچینە و بنەماکانی فیکر و بەرهەم و بەروبوومەکانی فیکری ڕاستەقینە دەوروژێنێت. بواری پزیشکی کە لە پزیشک و پزیشکایەتی لە ئیسلام و پرسیار و وەرامی پزیشکی و چارەسەری لاشە و خۆپاراستن و فریاگوزاری سەرەتایی و لە چەندان بابەتی تر پێکهاتوون. بواری مێژوویی، ئەمەش کۆمەڵێک بابەتی گرنگی وەک مێژووی ئیسلامی و ئەوڕوپی و مێژووی سەراتاکان و کۆنەکان و مێژووی گۆڕانکاریەکان و ڕووداوە گرنگەکان و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و گومانی مێژوویی و شارستانی وڵاتان و چەندان بەرهەمی تر. بواری ژیاننامە، ژیاننامەی کەڵا پیاوانی مێژوو، ئەوانەی کە ڕێڕەوی مێژوویان گۆڕی و ئەوانە وەرچەرخانی گرنگ لە ژیانیان ڕووی داوە و ئەوانەشی کە بوونەتە هۆی زیندوو کردنەوە و نوێ کردنەوەی ئوممە و چەندان پاڵەوانی تری کۆن و نوێ. بواری زانستی، کە ئەویش پێک دێ لە کۆمەڵێک بوار و تێژینەوەی ڕاست و دروست و باوەڕپێکراو لە سەرجەم بوارە زانستییەکان وەک کیمیایی و فیزیایی و زیندەوەرزانی و چەندان بابەتی تر. بواری شارستانی کە باس لە شارستانی کۆن و نوێ دەکات و بەرهەم و بەروبووم و داهێنانەکانی شارستانیەتی ئیسلامی و گرنگی و گواستنەوەیان دەکەین لە گشت بوارەکاندا. بواری دەروونی، کە بەدواداچوون بۆ نەخۆشیە دەروونیەکان و پێناساندنی بەشەکانی دەروونزانی و هاوتا لەگەڵ قورئان و فەرموودە و بەیەکەوە گرێدانیان و دیاریکردنی چارەسەریشیان. بواری ڕۆمان و بەسەرهات و چیڕۆک، کە ئەمەش هەڵیان دەبژێرین کە لە ڕاستترین و باشترین ڕووداو و سەرچاوەیان گرتبێ، دوور لە هەموو خەیاڵ و ئەفسانە و بابەتە ناڕاستیەکان. بواری زانیاری سەردەم، لێکۆڵینەوە لە بابەتە سەردەمیەکان و باسی پێشکەوتن و تەکنەلۆژیا و ئامێرەکان و گۆڕانکاریە زانستیەکان و کۆمەڵێک بابەتی دانسقەی تر. بواری پەروەردەیی، کە ئەمەش سەرجەم ئادابە کۆمەڵاتیەکان و پەروەردەکردنی کۆمەڵگە و پەروەردەکردنی منداڵان و پەروەردەکردنی گەنجان و پەروەردەکردنی ئافرەتان و ئامۆژگاری و بیرخستنەوە و ڕێنیشاندان و دەستگیری و ڕاستکردنەوە لە هەڵە و هاندان لەسەر چاکە و جوان مامەڵەکردن لەگەڵ دایک و باوک و. دراوسێ و دەوروبەر و هەموو خەڵکی و چەندان بابەتی تر. بواری ئیمانی و بیرو باوەڕی وەکو بابەتەکانی یەکخواپەرستی و ئیعجازی زانستی و وەرامی گومانەکان و باسێکی کورتی هەموو ئاینە ئاسمانیەکان و پێناسەی سەرجەم تاقمەکان و بابەتەکانی شادکردنی ڕۆح و لە خزمەت قورئان و فەرموودە و نیشاندانی ڕێی ڕاست و دۆزینەوەی کۆمەڵێک حیکمەت. بواری هەمەجۆر کە ئەمەش لە کۆمەڵێک بابەتی دیبەیت و گفتوگۆ و فەلسەفە و کۆمەڵناسی و جوگرافی و ئافرەتان و ئابووری و پلە و پایەیان و ڕاستی زانستی و ڕاستکردنەوەی کۆمەڵێک هەڵە و بابەتی جیهانی ئاژەڵ و ڕووەک و ناو دەریا و زەریاکان و چەندان بابەت و بواری تر لە خۆ دەگرێ. بواری ئافرەتان، ئەم بوارەش تایبەتە بە ئافرەتان، کاروباریان و ئەرکەکانیان لە ئیسلامدا و ئەرک و مافەکانیان لە کۆمەڵگەدا جێ پەنجەیان لە مێژوودا و گرنگی و ڕۆڵیان لە هەڵگرتنی پەیامی ئیسلامدا و پاراستنی مافەکانیان و دیاری کردنی ئەرکەکانیان و لادانی گومانەکان لە سەریاندا و گەڕانەوەی ڕێز و شکۆ بۆیان. تێبینی، ئەم بابەت و بوارانە سەرجەمیان لە سەرچاوە ڕاستییەکان و بەو پەڕی بەرپرسیارێتیەوە لە چوارچێوەیەکی ڕاستی و لە باکگڕاوەندێکی ئیسلامیدا هەڵدەبژێرین ان شاء اللە. لەگەڵ کتێبخانەی دەنگی ڕۆشنایی بەردەوام دەبن لەگەڵ تازەگەری و نوێگەری و پێشکەوتن و شارەزابوون لە سەرجەم بوارەکانی خوێندنەوە و گەیشتن بە ڕاستی و بردەوامبوون لەسەر ڕێگەی ڕاست. و دنیاش بە فراوانی خۆی دەبینی و پێش و پاشی خۆت دەزانی و تای تەرازووی چاکەکانیشت قورس دەکەی و. و تەرازووێکی ژیریت بۆ دروست دەبێ. کتێبخانەی دەنگی ڕۆشنایی یەکەمین کتێبخانەی دەنگی ئیسلامی بە زمانی شیرینی کوردی. یەکەمین کتێبخانەی دەنگی ئیسلامی بە زمانی شیرینی کوردی.